لەم لاوە سوپێ دروست دەکەین، کەرەستەکانی پێویستمان بە زبدە ئەبێ، زبدەکەم کردۆتە ناو مەنجەڵەکەم تاوەکو ئەتوێتەوە و پێویستمان بە گوێزەر ئەبێ و لەگەڵ پیاز و لەگەڵ شویت، لەگەڵ سنگی مریشک، سنگی مریشکەکە بە جیا ئەکوڵێنم دوایی ڕیشاڵ ڕیشاڵی ئەکەم بۆ سەر سوپەکە. و دواتر بێگومان پێویستمان بە خوێ بێ، پێویستمان بە بیبەری ڕەشە بێ و پێویستمان بە ئاردە بێ بۆ ئەوەی تۆزێک خەست بێتەوە و لەگەڵ کرێمی خواردنیش، cooking cream. پێویستمان بە دوو کەوچکی خواردن لە ئاردە بێ، کەوچکێکم تێکرد ئەوەش کەوچکی دووەم. جا ئێستاش بسم اللە هەندێک ئاوی گەرم تێ بکەم و سنگی مریشکەکەی بۆ زیاد دەکەین. پاشان هەندێک خوێ و بیبەری ڕەشیشی بۆ زیاد بکەم، بەس بیبەر ڕەشەکە با زۆر نەبێ هەرەوەنەی تامێکی باتێ بەس. لە دوای هەمووی کرێممان هەیە، کرێمی بۆ زیاد دەکەین، ئەشتوانی هەر ئاوا یەعنی پێشکەشیکەی کرێمەکەی بۆ زیاد نەکەی، چونکە کرێمەکان دەک بەلای ڕەنگی سپیە ئەیبا، بەس من حەزم لەو ڕەنگەیە بۆیە ئەوەی بۆ زیاد دەکەم. و پاش هەر هەمووی شویتەکەی بۆ زیاد بکە. با هەندێک تامی بکەم بزانم تامی چۆنە. خوێ باشە. بەجدی سوپی وا نییە و نەبووە و نابێ ئەوەندە بەتامە بێ هەموو لایەک ناخۆش. ئەجا دروستی کەنەوە، کەرەستەکانی کەمە و زۆر زۆر بەتام و خۆش و عجایب.